گەڕانێک مان بە گوگڵ داکرد بۆەوە یەو جێگایە بدۆزینەوە کە دەمانوێ بۆی بچین. ئەمە پی کە بۆ مۆبایلە زیرەکەکان بەکاردێت کەم کەس هەیە ئێستا بەکاری نهێنێت. بەڵام کەم کەسمان دەزانین کە خاوەنیان بیرۆکەی و وردەکاریەکانی ئەم ئاپا گەنجێکی کووردە. ئەحمد ئەندازیاری ئایتیە، ماوەی 3 ساڵ لە ئیتالیا کاری لەگەڵ کۆمپانیای گوگڵ کردووە. ئەو بە کوردستان 24 باسی دەکات چۆن بەشداری کرد لە تاقیکردنەوەکانی گوگڵ کە لە ناو 16 وڵاتی جیهاندا یەکەم بوو. زۆر شتیاندا بەهاتیە، بۆ نمونە ئەم جیهازە کە گوگل ماپ ستریت ڤیو پێ ڕیکۆرد دەبی، یعنی کۆردنیشنەکان دەداتە سەتەلایتی. بۆ نمونە ئەمانە زۆر شتی تر ئەم سێرڤەرە زۆربەی شتەکان ئەوانە کلاودی هەیە خەزم دەکات لە ناو نزیکەی ئەنلیمیتید یاندایە لە بۆ کوردستان. مەسەلەن هەر کاتێکی شتێکی لە ناو خەزم دەکەی لە ناوی بزر ناوی بە کاملی دەمینێتەوە. چۆنێتی بەدەست هێنانی ئەم شاهادانە زۆر ئاسان نیە. لە ناو 16 وڵاتی ئەمن یەکەم بوومە، پلی یەکەم بەدەستی نایەم. هەر شاهادەك و ڕگیستەرەیشن نەمبەری خۆی تێدایە، دەتوانی لە ئینتەرنێتی لێ دەی سێر بکەی کە ناوی من دەردەچی کە یەکەم بوومە لە ناو 16 کەسی لە ناو 16 وڵاتی. ئەحمد ئێستا ئادمینە لە کۆمپانیای گوگڵ و متمانە پێکرابیە و کۆمپانیایە. بەڵام بۆ ئەوەی کوردستان بخاتە ناو نەخشەی جیهانیەوە بە هەموو وردەکاریەکانی پێویستی بە هاوکاریە. ئەو ئێستا بەخۆبەخشی کار لەسەر چەند بەرنامەیەک دەکات کە ڕاستەوخۆ پەیوەستە بە مانگی دەستکردەوە. پاوەرە چند ئایتەمە ئەدمینم کە ئەو ئەدمینەی نادەنە هیچ کەسەچی. دواتریش دەتوانن لێرکوانە ڕاستەوخۆ تەسویرکەن و بژدێنن، یعنی چۆن پاوەری ئەدمینمان هەیە دەتوانین هەموو شتێکی دەستکاری بکەین. پێویستیمان بە زۆر شت هەیە. بۆ نمونەگە حکوومەتی هەرێم هاوکارمان بی شوێنێکی داتای بکاتەوە، مەسەلەن کۆمەڵە کەسێکی زیرەک بینی بتوانین مەسەلەن خەریتەی کوردستان سەر لە نوێ ئەپدەیت بکەینەوە. ئەمەندا زیارە چەند نمونەیەکی بەرنامەکانی گوگڵی بۆ شاری هەولێر ئامادە کردووە. بەڵام بۆ ئەوەی بتوانێت خزمەتگوزارەکە بۆ هەموو کوردستان دابین بکات پێویستی بە چەند ئۆتۆمبیلێکی لەم جۆرەیە. ئەو متمانە پێکراوی کۆمپانیای گوگڵ و تەنها کەسە لە سەراستی عراق کە ئەدمینی ئەو کۆمپانیایەیە. ئێستاش بەخۆبەخشی سەرقاڵی داڕشتنی نەخشەی هەولێرە بە وردەکاری و ناونیشانەکانی لەسەر نەخشەی گوگڵ. ڕێناسانی کوردستان 24 هەولێر هەموو ئەپدەیت دەکەیەوە. ئیستا بۆ نمونە 120 100 مەتری هەموو هەولێرمان ئەپدەیت کردەوە بە شێوەیەکی زۆر جوان.